دوای دانیشت و یانی بە گریانەوانێ بە ڕوخسارێکی زۆر خەماوی بێتاقە جەستێکی ماندوو هاتە ژوورەوانێ و ئێمە کە ئەماویست قسەی لەگەڵا کەین ئەی وازم لێ بێنن دوای وردە وردە من خۆم لێ نزیک کردەوە بە حوکمی ئەوەی کە زۆر نزیک بووم لێوانێ باسی ڕووداوەکەی بۆ کردم پێی وتم ئەو کوڕەی کە پەیوەندیم هەبوو لەگەڵیا چوومە دەرەوانێ نزیک بووین لە دەشتێکەوە شوێنێک بوو باسی نەکە بە تەواوەتی وتی لە شوێنێک بوو لەناو سەیارە بووین پێکەوە ڕەسممان گرت دایوە ئەم کوڕە بە ناوی زەواج کردنەوانێ لێی نزیک بۆتەوانێ وە دەست درێژی کردە سەری بەداخەوە یانی زۆر زۆر. یانی دەست درێژی کراوەتە سەر لەو کاتە لە ڕووی جەستەییەوە دەست درێژی کردە سەر. بەڵێ. بەداخەوە کە ئەمەی بۆ من گێڕایەوە زۆر یانی دەروونم تێک چوو زۆر بێ تاقەت بووم هەوڵم ئەیا یارمەتی بەم بەڵام بەڕاستی کار لە کار ترازا بوو یانی پێوەندیەکە گەیشتبوو ئاستێک کە چارەسەرکردن تا حەدێک مەحاڵ بوو. بەمە ساڵ تێپەڕی گەشتینە قۆناخی سێم ئەو کچەی هاوڕێم بەداخەوە. دوای ئەوە کە دوای ئەمەی ئەمە ڕوویا بەڵێ ئەو شەوە ڕوویا لە بەڵێ. بەیانیەکەیا ئێ ئەو کچە توانی بێتەوە بۆ زانکۆ بە هاتەوە هیچ شێوەیەک نەیتوانی. بە هیچ نەهاتەوە شێوەیەک. بۆ زانکۆ؟ نا نا بە هیچ شێوەیەک نەیتوانی. ئیتر لە دوایەوە نەهاتەوە یانی قۆناغی دوو. چەنێکی مابوو کاتی قۆناغی دوو؟ نزیکی ئیمتیحانەکانی ئاخیر ساڵمان بوو و ئەو ڕۆژە گرنگ بوو ئەو بێتەوانێ بەس ئەو نەهاتەوە. ئیتر بەشداری تاقیکردنەوەکانی بە هیچ کۆتاییشی شێوەیەک نەکرد؟ بەشداری نەکرد نەخێر. کەواتە یانی ئەو ساڵی فەوتا؟ بە تەئکید. بەس ئێمە کە قۆناخی سێمان دەست پێکرد ئەو کە ڕۆشتەوە بۆ ماڵەوە لە دوای ئەوە بە هیچ شێوەیەک نە ژمارە تەلەفونەکەی نە فەیسبوک نە نامە هیچ شتێکم نەبینیەوانە پرسیارم لێ کرد بۆ نمونە ئەم کچە ئەم هاوڕێ من لە کوێی ئەوانە بەتەواوەتی خۆی ون کرد یعنی دۆخێکی هاتە پێشەوە وای کرد کە لە کۆمەڵگا دوورکەوێتەوە لە هاوڕێکانی دوورکەوێتەوە لە زانکۆ دوورکەوێتەوە لە ئێمە کەوتە لە ماڵەوە باسی قۆناخی کردبوو چوار ئەمانی کە بەسەری هاتبوو؟ ئاگادار ئاگاداری هیچ شتێک نەبوون هیچ کە چ ئاگاتان بەتەواوەتی لێی خۆی نییە؟ ون کرد. کرد یعنی ئەم ئەم یعنی من تاکو ئێستا ئەیگێڕمەوانێ هەر ئەوەندە ئاگادارم یانی لە ئیتر دوای ئەو نازانم چی ڕووداوەی لێ تر ئێوە ئاگاتان لێی نییە بە کە هیچ چی شتێک بەسەر هاتبێ؟ دڵی نەها نەهاتەوە بۆ زانکۆ نە قسەی لەگەڵ هاوڕێکانە کرد تەنانەت ژمارەکەشی ئێستا نەماوە یعنی وەکو بڵێی تەواو ون بوو ئیتر ئێمە تا لە قۆناخی چواری زانکۆین ئەو هەتاکو ئێستاش هیچ دڵی نییە بە دڵنیایەوە ئەمەی کە ڕووی یاوە پەیوەندیەکی ناسروشتی زۆر زۆر خراپ بوو کە بەسەریا هاتووە من نازانم بەڕاستی خێزانەکەی چۆن مامەڵەیان کرد لەگەڵ ئەم ڕووداوە یاخود بە خێزانەکەی وتووە بەڵام دڵنیام ئێستا لە بارودۆخێکە کە زۆر زۆر ناڕەحەتە و نازانم ئایا ماوە یان نە بەڵام ئەو گەیشتووە بۆ ئاستێک کە من هەستم کرد بە تەواوەتی ئەیویست واز لە هەموو شتێک بێنم بە تەواوەتی خۆی ون کات و تاکو ئەو ڕووداوەی کە ڕووی یاوە کەس هەستی پێ نەکا چونکە ئاشکرا بوونی ئەم جۆرە ڕووداوە ئەی کۆمەڵگەی ئێمە ئەو زۆر کوڕە چی بەسەر مەترسیدارە. هات؟ کوڕەکە خۆ هاوڕێی خۆتان بوو؟ کوڕەکە لە زانکۆش ئاسایی بووە. ئیعتیادی ئەهاتەوە بۆ یەتەوە بۆ زانکۆ. دەوام و دەوامی خۆی دەکرد؟ دەوامی خۆی ئەکات وەکو بڵێی هیچ شتێکی ئێوە ڕووی نەداوە. ڕووبەڕووی نەبوونەوە هی ئەو کوڕە قسەی لەگەڵا بکەن بڵێن چۆن هەنێ شتێکی جار وات کردووە بەڵێ یان بەڵێ هەنێ دانیشن جار لەگەڵی؟ بەڵێ هەنێ جار ئەمویست قسەی لەگەڵا کەم ئەیزانی کە من ئاگاداری ڕووداوەکەم منی لە خۆی دوورە خستەوانە ئەی نامێ قسەکەم یا بۆنە تووڕە ئەبوو ئەم بیست بۆ نمونە لەگەڵ کەسێک یان کەسێکی نزیکی ئەو شتەکە باس کەم بەڵام هەستمە کرد کە منیش بچوومەتە ناو ئەو دۆخۆ لەوانەیە بە خراپش بەسەر منا بشکایەتەوە هەنە شت ئەی نەمەتوانی شکاتیشتان لێ ڕشتە نەکرد لەو کوڕە کەس شکاتی لێ نەکرد؟ کەس نەیتوانی بەڵگە نەبوو یانی بەچی بەڵگە نەبوو بەڵێ شکاتی لێ بەچی بکەن بەڵگەیەک ئەی ئەو کچە خۆی ئامادە نەبوو بێت ئەو کچە کچە ئامادە شکات کە نەبوو بەڵێ پێش ڕووداوەکە وێنەی لەگەڵ کردبوو هەڕەشەی کردبوو کە ئەگەر ئەو مەوزوعە باس کات ئەوە بە تەکیدی بڵاوی ئەکاتەوانێ وەک چۆن ئەڵێ حەیای ئەبا ئیتر زۆر خراپ لەسەرەکە ئیش ئەو کچە بۆیە لەسەری نەکەی ئەوتا نەک لە خێزانەکەی لە زانکۆ لە هەموو شتێک بە دوورکەوتەوانە. زۆر بەداخەوە زۆر. ئێستا ئێوە هیچ لە دەربارەی ئەو کچە نازانن و کوڕەش خۆی یەتەوە و دەوامی خۆی ئەکات و وەکو کە هیچ نەبووبێت. ئەوەی کە لەو هاوڕێ کچەم بۆ من ماوەتەوە یا بۆ ڕەفیقەکانمان ماوەتەوە تەنها ئەم چیرۆکەیە کە ئێستا من باسم کرد یانی هیچ شتێکی تر نەماوەتەوانێ زۆرێک لە کچان لە زانکۆ لە پەیمانگاکان بە دڵنیای و دوور تووشی ئەم دۆخە بنەوەە لەوانەیە نەتوانی لە کۆمەڵگاکەت باسی بکەی یاخود بۆ نمونە بەرنمەکی بەم جۆرە ئەوەندە گرنگی پێ نەدرابێت یان ئێستا ئەم بەرنامە بەڕاستی زۆر گرنگە بۆ ئەوەی کە ئەم دۆخەی تیا باسکەم چیرۆکانی تا بەسکەی تاوەکو هۆشیاری بێت تەنها بۆ کۆمەڵگانە بۆ نمونە بۆ لایەنی دەسەڵات بۆ حکومەت یاسایەک دابنێ شێوازێک پەیڕەوکە کە ئەوەندە ئافرەتان تووشی ئەو دۆخە نەبنەوانێ کە دواتر خۆیان پەنا بۆ هەموو شتێک بن بەس بۆ ئەوەی ینی خۆیان ون کەن و نەمێنن یانی ئەو هاوڕێی من ئێستا من کەم چیرۆکە ئەگێڕمەوە زۆر ینی بۆی بەتاقەتم بیری ئەکەم ئەمەوێت ڕۆژە بیبینمەوانێ ینی بێتەوە سەر ڕێگای ڕاست هەوڵشتان نەیاوە بڕۆن بۆ ماڵەوەیان یانی ماڵیان بدۆزنەوە لە کوێیە سەردانی ئەو چی لە بکەن دەرەوەی شار بوو. لە دەرەوەی شاریش هەوڵتان نەیاوە بچن بۆ لای؟ بەداخەوە ئەو کاتە من ناونیشان و ماڵ و شتی هیچ شتێکی ئەوم نەئەزانی بەڵام پەیوەندیمان هەر لە ڕووی خۆی بوو ئاگاداری ماڵەوەی نەبووم بە تەواوەتی بەس ئەو ژمارەی ئەو شتانەی کە لای ئێمە بوو بە تەواوەتی هەمووی سووتان و هیچی نەهێشت.